لێدەن زەنگ لێدەن و سەری ساڵە ئاهەنگە و خۆشی گەورە و مناڵە. سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. لەگەڵ نزیک بوونەوەی سەری ساڵ مناڵەکان چاوەڕێی ئەوەکەن لەوەی کە بابە نوئێل بێت بۆ لایان و دیاری سەری ساڵیان بۆ بێنێت بۆ ئەوەی کە ساڵێکی نوێیەت لەگەڵ دیاریەکە بەختێکی باشیشیان هەبێت و ساڵێکی باش بێت بۆیان. من ئێستا لە ناحیەی سێوسێنانم سەر بە قەرەداغ. لێرە ڕێکخراوی پێوەر بە سپۆنسەری میدیایی دەزگای میدیایی کوردسات بابە نوئێلی هێناوە لەگەڵ کۆمەڵێک دیاری بۆ ئەوەی دڵی مناڵەکان خۆش کات، دڵی ئەو مناڵانە خۆش کات کە ڕەنگە یەکەم جاریان بێت بابا نوئێل ببینن. من پێم خۆشە بچین بۆ لای مناڵەکان و بچین بۆ لای بەڕێوەبەری باخچەی ناحیەی سێوسێنان بزانین هەستیان چۆنە لەوەی کە ئەمڕۆ بابە نوئێل هاتووە لەگەڵ دەستپێکی ساڵی نوێ بۆ ئەوەی کە ساڵێکی باش بێت بۆیان ئێمە پیرۆزبایی ساڵی نوێیان لێ بکەین و بزانین مناڵەکان یەکەم جاریانە بابە نوئێل ببینن و هەستیان چۆنە ئەمڕۆ بابە نوئێلیش لەگەڵ ئێمە وردە وردە دیاریەکان پێشکەشەکات کە دیاریەکان لێرە بۆ ئەوان ئامادە کراون. من پێم خۆشە سەرەتا بچم بۆ لای بەڕێوەبەری باخچەی ناحیەی سێوسێنان گفتوگۆیەک بکەین بزانین مناڵەکان هەستیان چۆن بە سڵاو لێ بێ مامۆستا. علیکم السلام سەرچاوەکان نوێ خەر بەخێر بێ خۆ سەرچاو باش بوو. ساڵی نوێتان پیرۆز بێت. پیرۆز بێ لە ئێوەش بە خۆشی و هەر لە خۆشی و شادیا بن. زۆر سپاس. مناڵەکان هەستیان چۆنە لەوەی کە ئەمڕۆ بابە نوئێل هاتووە بۆ لایان و دیاری بۆ هێناون؟ ئیتر خۆی هەر سەیر بە نوێنەکانە دیارە زۆریان پێ خۆشە. پیرۆزبایی لەوانیش و لە ئێوەیش ئەکەین. ئەمە تا چەند هۆکارێ بۆ ئەوەی کە مناڵەکان هەست کەن کە ئیتر ئەمە ساڵێکی باش ئەبێت بۆ ئەوان، بەختێکی باشیان هەبێت لەگەڵ هاتنی ساڵی نوێ بابە نوئێلیش هاتووە بە کۆمەڵێک دیارییەوە. من لای خۆمەوە دەستخۆشیتان لێکەم چونکە ئەمە یەکەم جارە ئەم ئیشە بەڕاستی شوێنی دەستخۆشیە بۆ ئێوە ئەمە یەکەم جار ئەم مناڵانە ئەم شتە بەم شێوەیە بینن لە باتی بچن بۆ دەست خوێندن و بچنە پۆل و بە ناخۆشی ئێستا ئەم شتە جوانە بین شتێکی زۆر جوانە و دەستان خۆش بێ ئاخۆ. دەستی ئێوەش خۆش بێت لەوەی کە ئەو مناڵە جوانانەتان کۆ کردۆتەوە لەوەی کە ئێوە هەمیشە پێشەنگن لەوەی کە پەروەردەیەکی جوانی مناڵەکان بکەن ئێمە هەمیشە ئەڵێین لە دوای خێزانەوە ناوەندی دووەم هەر لە دایەنگاکانەوە دەست پێ ئەکات تاوەکو باخچەی ساوایان و لە دواییدا وردە وردە قۆناغەکانی دیکەی خوێندن جا من ئێستا لێرە دایک و باوکەکانیش ئەبینم کە بەو پەڕی دڵخۆشیەوە دەستی مناڵەکانیان گرتەوە هێناویانە بۆ ئێرە. بەڵێ بەڵێ وەڵاهی مناڵەکان بڵێن دایک و باوکان بە تایبەتی من لە وەکو باخچە سەیرەکەم هەر لەگەڵ شتێ بڵێن زۆر بە دەنگمان وێنای زۆر ئیهتیمام بە تایبەتی بە باخچە دەدەن بۆ قۆناغەکانی تریش هەر ئەنەشتن بەڵام ئەمەی ئێوە هەم شوێنی دەستخۆشیە بەڕاستی من دەستخۆشیتان لێ ئەکەم. دەستی ئێوەش خۆش بێت زۆر سپاس زۆر سپاستان ئەکەین جا من پێم خۆشە گفتوگۆش بکەم لەگەڵ یەکێک لە ستافەکەی ڕێکخراوی پێوەر بزانین چۆن بۆ بیرۆکەیان بۆ هاتووە لەوەی کە ئەمڕۆ ئەو مناڵانە کۆبکەنەوە لەگەڵ دەستپێکی ساڵی نوێیە. دیاریان بۆ بێن و دڵیان خۆش کەن. سڵاوو لێ بێ کاک گەردی. سڵاوتان لێبێ بەخێربێن پەیوەند خان سەرچاو سپاستان ئەکەین کە هەمیشە پاڵپشتی ڕێکخراوەکەمان بوون ئەمڕۆ بە خۆشحاڵیەوە هەروەکو پیشەی هەموو جارێکمان بە سپۆنسەری دەزگای میدیای کوردسات و بەڕێزتان ڕێکخراوی پێوەر میدیا لە گەشتێکی جارێکی تردا کە گەڕاینەوە بۆ لادێ و قەزا و ناحیەکان کە دووبارە خەندە بخەینەوە سەر لێوی مناڵەکان، دووبارە بە هەموو دنیا بڵێن لادێ و ناحیەکانمان ئاوەدانە و خۆتان بیبینن، مناڵەکان بە دڵخۆشیەوە بە خەندەوە ساڵی نوێ تێپەڕێنن، بزێ بخەینە سەر لێوەکانیان، سپاستان دەکەین هەمیشە پاڵپشتمان بوون، ئێمەش. توانیومانە بێینە ناحیەی سێوسێنان و لەوێوە مناڵانی ناحیەکە کۆکەینەوە و هەدیەیەکیان پێ ببەخشین. باشە دەستان خۆش بێت لەوەی کە ئێرەتان هەڵبژارد بوو چۆن بوو بڕیارتان دا ئەم جارە لە دەرەوەی شار بێت شوێنێک هەڵبژێرن من گفتوگۆم کرد لەگەڵ چەند مناڵێکە وتیان یەکەم جارە بابە نوئێل بێت بۆ ئێرە و یەکەم جاریان بوو بابە نوئێل ببینن. بەڵێ بێگومان ئێمە. بە تەئکید ئێمە کە زۆربەی پڕۆژەکانمان زۆربەی ئیشەکانمان خستووەتە دەرەوەی شارەکان چونکە بە دڵنیاییەوە ئەبێ ئەو ڕاستیە بزانین کە مناڵانی دەرەوەی شار بێبەشن لە بوونی چالاکیەکانی ناو شار و بە هەر هۆکارێ بێ لەوانە نەتوانن بێنە ناو شار نەتوانن بابە نوێل ببینن ئێمە نەتوانن هەدیە وەرگرن ئێمە دەرفەتێکمان کردووە کە بینە ناو قەزا و ناحیەکان و لادێکانەوە مناڵان بدوێنین و هەدیەیان بەینێ. دەستان خۆش بێت نمونەتان زۆر بێت هیواداین لەوەی کە بتوان لەم کارە باشانەتان بەردەوام بن زۆر سپاس پێم خۆشە قسە بکەم لەگەڵ چەند مناڵێکا بزانم چەند دڵیان خۆشە کەم ڕۆ بابە نوئێل هاتووە دیاری بۆ هێناون چۆنن گوڵە جوانەکان؟ باشین. ساڵی نوێتان پیرۆز بێت دڵتان خۆشە بابە نوئێل هاتووە دیاری بۆ ئێوە هێناوە؟ دڵتان خۆشە؟ چی بە بابە نوئێل ئەڵێن؟ دەی قسەیەکمان بۆ بکەن. نازانم. کچە جوانەکە تۆ قسەمان بۆ بکەی؟ ئا. ساڵی نوێ پیرۆز بێت. دڵت خۆشە ئەمڕۆ بابە نوئێل هاتووە بۆ ئێرە دیاری بۆ نای ئادیە دیارەکەشمان پیشان بزانین دیاریەکەی تۆ چییە؟ دڵت خۆشە بابە نوئێل هاتووە پێمان بڵێ تا چەند دڵت خۆشە؟ بڵێ ساڵی نوێتان پیرۆز بێت. کێ قسەمان بۆ ئەکات؟ کوڕە جوانەک تۆ قسەمان بۆ ئەکەی؟ چۆنی؟ باش. دڵە خۆشە بابە نوێل هاتووە؟ ئەدەی پێمان بڵێ بڵێ ساڵی نوێتان پیرۆز بێ بە هەموو بینەرەکانی کورسات بڵێ بڵێ ساڵی نوێتان پیرۆز بێ. ساڵی نوێتان پیرۆز. ساڵی نوێ لە تۆش پیرۆز بێ هیوادارم دیارەکەت لە ماڵەوە بەکار بێنیت و سیارێکی زۆر جوانیشە. بەڵێ وەک ئەزانین لەوەی کە ئێستا بابە نوئێل سەرقاڵی ئەوەیە کە دیاریەکان بات بە مناڵەکان بچین بزانین بابە نوئێل چ پەیامێکی هەیە بۆ ساڵی نوێ تا چەند دڵی خۆشە ئەمڕۆ هاتووە بۆ ئێرە دڵی کۆمەڵە مناڵێکی خۆش کردووە بابە نوئێل بابە نوئێل سڵاو لێ بێ. سڵاو لە تۆش باشی ئەحواڵتان؟ بۆ مناڵە جوانانە. وەڵایی هیوادارم سەرکەوتوو بن و ساڵێکی نوێ بێتە مایەی خێر و بەرەکەت بۆیان ئیشاڵڵا و. تا چەند دڵت خۆشە ئەمڕۆ هاتووی شوێنێکە هەڵبژاردووە کە زۆربەیان ئەڵێن یەکەم جار ئێمە بابە نوئێل ببینین. وەڵایی من زۆر دڵخۆشم بە بوونی ئەم مناڵە جوانانە و هەموویان دڵخۆشن دیاری ماونەتێ و هیوادارم هەر سەرکەوتوو بن و لەش ساغ بن ئیشاڵڵا. دەستەکانت خۆش ساڵی نوێ لە تۆش پیرۆز بێ زۆر سوپاس کە ئەمڕۆ ئێڵەت ئێرەت هەڵبژاردووە بۆی کە مناڵەکان دڵیان خۆش بێت. بچم بزانم کەی تر قسەمان بۆ کات بزانم ئێستا هەستیان چۆنە لەوەی کە بابە نوئێل کۆمەڵێک دیاریەوە هاتۆ بۆ لایەن بەبێ جیاوازی لەوەی دیارەکان بۆ کچ و بۆ کوڕ دیاری جوان جوانی هێناوە کێ قسەمان بۆ کات کەسان قسەمان بۆ ناکە قسەمان بۆکە وەرە وەرە بۆ لام چۆنی باشی دڵە خۆشە بابە نوئێل هاتووە؟ ئەرەوەڵا. باش پەیامی چیت هەیە بۆ ساڵی نوێ؟ پیرۆزبایی ساڵی نوێ لە کێ ئەکەیت؟ وەڵا پیرۆزیان بێ ئەوانەی کە هەموویان دیارەکەیان وەرگرتووە. ئێستا تۆش دیاریەکە وەرەگری هێشتا وەرنەگرتووە حەزت لە چ دیاریەکە حەزەکەی چی بە دیاریەکە؟ هەر دیاریە بێ وەکو سیارەیە کە شتی جوانی تیایە بڵێ. سیارەیەکی زۆر جوانیان پێیە بە دیاریەکان بابە نوئێل خۆی هاتوو دیارەکە تیاتێ بابە نوئێل دیاری بە بە ئێمەش. سەرچاو فەرموون کوڵە جوانەکەم پیرۆز بێ ساڵی نوێ. دیارەکەی خۆت وەرگرت دەست خۆش. بەڵێ هەمیشە دڵخۆشکردنی مناڵەکان دڵخۆشکردنی ئەو مناڵانەی کە هەندێک جار ئەتوانین بڵێن دوورە دەستترن لە شارەکان زۆر زۆر گرنگە کە ئێمە بتوانین بە دیارێکی بچووک بێت بەو شتە بێت کە ئەوان دڵیان خۆشەکات ئەگەر بە چالاکیەکیش بێت ئێمە بتوانین لەوەی کە دڵیان خۆش بکەین ئەمڕۆ بابە نوئێل لە ساڵی نوێ کە چەند کاتێکی کەممان ماوە بۆ ئەوەی کە بچینە ساڵێکی نوێوە بۆی کە پێیان بڵێت ئەم ساڵ ساڵێکی باش ئەبێت بۆ ئێوە ئەم ساڵ بەختێکی باشتان ئەبێت لە ساڵی نوێ هەمووتان مناڵن کە نەوەی داهاتووی ئەو کۆمەڵگایەن ئەو مناڵانە لەوەی کە کۆمەڵگاکەمان لە دوایە لەسەر توانای تاقەی ئەم مناڵانە بنیاتەندرێت هەمیشە دڵخۆشکردنی ئەوان گرنگە. گرنگیدان بە مناڵەکان گرنگە بۆ ئەوەی کە لە داهاتوودا گەنجی بەتوانایان لێ دەرچێت، ببن بەوەی کە ئێمە ئەمانەوێت کە کۆمەڵگاکەمانی بەرەو پێشەوە بچێت. زۆر سوپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەرمان بوون.